پێشەکی بەخێراتنتان دەکەم، زۆر زۆر بەخێر بێن سەر سەر و سەر چاوان. بەخێراتنی کاناڵی کورسات دەکەین، بەخێر بێن سەر چاوم، ئەرکتان کێشاوە. من ڕێحان بەهرامیم، بەو بۆنەوەی لێرە بەشداریم بە بۆنی فستیواڵی بەیت و حەیران بەشداریمان کردووە لەو ڕەشماڵەیدا. نان خولکە، هەم خولکەی پێدەڵن هەم لێواشی پێدەڵن، بە پێی ناوچە هەر شوێنە و شتێکی پێدەڵن. نان بە کونجیمان هەیە، خولکە بە کونجی، کەلانی پەنیرمان هەیە، بۆ پێی پێویستی کە ئەمکاناتەی کە لە بەردەستمان دانراوە شتەکان ئیدی ڕێکمان خستۆ و پێشکێشی دەکەین. وەڵا زۆر باشە شکور، خەڵک زۆر زۆر پێشوازی لێ کرد و زۆر تامەزرۆ بوون، چۆن شتێکی کللتوری و هەمیش کۆنە و ئێستاش زۆر زۆر کەمە، زۆر باش پێشوازی لێکرا، بەڕاستی چاوەڕێمان نەدەکرد ئەو شێوەیە کە پێشوازی لێ بکرا. زۆر پێیان شتێکی تایبەت بوو، بەڵام ئەوانی شتی تایبەت خۆیان هەیە، هندێک بۆ زۆربەی کەسەکان ناوچەکانی دیکە یان بۆ پارێزگاکانی دی زۆر شت تازە بوو، وەکو کەلانەی پەنیری وەکو نان بە کونجیان نەدەناسی، ئەوە بۆ ئێوان بەوان تازە بوو. تەواو خۆماڵین، ڕۆنی خۆماڵیمان هەیە کە بۆ خۆمان دروستمان کردووە، مەشکەمان ژاندووە، دوێک دۆشمان هەر هەیە، دوێکەشمان بە گژوگیایە، وەکو تۆراخ، وەکو قزوان، ڕێحانە، گوڵ، ئەوانەی هەموو تێدایە. بەڵێ ئارەقە گیاکانیشمان هەر هەن، ئەوانیش لێرەدا هەن. بەر هەر بەرهەمێکی کە لێرە هەیە بەڕاستی هەمووی خۆماڵیە.